لە جەژنی ڕەمەزاندا نووسینگەی گەرمیانی کەناڵی ئاسمانی ڕێگا سەنگەرەکانی هێزی پێشمەرگەی کوردستان لە میحوەری گەرمەسێر بەسەر دەکاتەوە. ئەو پێشمەرگانی کە لە سنووری شارەدەی گوڵاڵی سەر بە شارۆچکەی خانەقین گیرساونەتەوە بەڵێن دەدەن کە پارێزگاری لە خاکی پیرۆزی کوردستان بکەن. وەکو پێشمەرگەی هاتوون داکۆکی لە خاکی کوردستانەکەم. ئێمە بۆیە سنگی خۆمانکرێتە قەلخان خەڵکی کوردستان بە ئارامی بە هێمنی بە خۆیان دانیشن. ئێمە لەسایی ئەو برا پێشمەرگانەکە لەگەڵمانە بۆ شەهید بوون ئەو بریندارانە جەژنە پیرۆزە لە دایکی شەهیدانەکەم لە بریندارەکان ئامادەم لێرە گیانی خۆم فیداکەم بۆ خاکی پیرۆزی کوردستان. خاوەنی نۆ شەهیدم پێنجیان مامەم و چواریان ئامۆزام. ئەمەوێ بەخۆشمە بێتە دە بەس کوردستان دەوڵەت ڕاگەیێنی. ئێمە ئەو بەڵێنێکە بە هەموو خەڵکی کورسانمانداوە هەمیزە هەمیسە لەم شوێنە دووپاتی دەکەینەوە و ڕێبازی شەیدان بەرنادی. بەڵێن دووپاتەکەینەوە ئیشەڵا پشت بەخوای گەورە ئێمە لەم سەنگەرانە چۆن ناکەین بۆ دوژمن. بەڵێن ئەدەین ئیشەڵا بە سەرکەوتوی پارێزگایی لە خاک و لە وڵاتمانەکەین. خەڵکی سنووری نەحی گوڵاڵە و جەلەولااو و ئەم سنوورانە دڵنیاکەینەوە تا گوڵپی تا شخصێک ما بێت لەم سنوورە ئێمە ئەم خاکە جێنانی ئەمە دیارە دو سەنگەری ئێمەیە دڵنیایە نەکەینەوە جەژنەی خۆیان بکەن سەفرە و خۆشی خۆیان بکەین. ئێمە وەکو پێشمەرگەی کوردستان سەر بە وەزارەتی پێشمەرگا دڵنیا بە لێرە سەنگەر جێنانین و تا یەک دوڵە بێ خوێن لە جانی ئێمە ما بێ ئامادەین خۆمان لە پێناوی ئەم خاکە و ئەم وڵاتە خۆمان بەخت بکەین. هەر وەکو پێشووتر کە پێشمەرگەکانی تر دووپاتیان کردوتەوە بۆ خاکی کوردستان ئێمەش لە هەمان ڕێبازیەوەوان دووپاتەکەینەوە بە هەمان ڕێڕەوی ئەوان سەر بڵندانە داکۆکی لە خاک بست بە بستی خاکی کوردستانەکەین و دڵنیای خەڵکی کوردستانەکەینەوە هەتاکو لە خوێن لە جستی ئێمەدا بێ بەرگری لە خاکی کوردستانەکەین. فەرماندەیەکی پێشمەرگا لە لیوای سی پیادەی هێزی پێشمەرگەی کوردستان جەخت لەسەرەوە دەکاتەوە. ئامادەبوونی ئەوان لە سەنگەرەکانی بەرگریدا لە بری مانەوە لە ماڵدا لە ڕۆژانی جەژندا شانازیە بۆ خۆیان و بۆ ماڵباتەکانیشیان. زۆر شانازی ماڵم ناشمان شانازیمان پێوەکەن بۆیە ئێمە ئێستا دوو جەژنەکە جەژنێکی جەژنی پیرۆزی ڕەمەزانە جەژنێکی شەوەی ئێمە لە سەنگەرەکانە ئارامی خەڵکە پارێزی مەڕاستی. سەردەمانێک ئەم ناوچەیە واتە سنووری شارەدەی گوڵاڵی سەر بە شارۆچکەی خانەقین بەدەستی تیۆرستانی دەوڵەتی خلافەت ئیسلامی ناسراو بە داعشەوە بوو. سەرباریەوەی کە ئەم ناوچەیە لەلایەن هێزی پێشمەرگەی کوردستانەوە ڕزگار کراوە لە ئێستادا پێشمەرگەکانی ئەم سنوورە بەڵێن بۆ هاوڵاتیانی گوڵاڵە و هاوکات بەڵێن بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان دووپات دەکەنەوە کە هەمیشە داکۆکی لە خاکی پیرۆزی کوردستان دەکەن. بڕیار محەممەد کەناڵی ڕێگا شارەدەی گوڵاڵە لە سنووری خانەقین.